باوکم ئەو قورئانە ئەم دیموکراسی و هەڵبژاردن و پەرلەمان و شتە گشتی کفرە ئیتر بەشداریشی تیا بکەی کافرەوی تۆ لەو دنیاش ئەگەر تەوبەی لێ نەکەیت و دەسەڵ نەگری وەڵسا و خەرە ناو ئاوری دۆزەخ ئەرە بەخوا ئیتر برا ئیلا جەهەنەم وەبئس المەصیر. ئیتر پێویست بەو چاواشەکاریە ناکا، پێویست بەوە ناکە ئەم بەناو حیزبە ئیسلامیانە هەڵتان خەڵەتێن و ئەمە جیهاتە و بەخوا برا منهەجی کۆمەڵ و منهەجی حەرەکە و یەکگرتو و یەکێتی و پارتی یەک منهەجە بە شێوازێکی گشتی. هەمیان ئەچنە پەرلەمان دەنگێکی زۆر بەدەستهێنن، مەعاشێکی باشتر وەرەگرن، بودجەیەکی زیاتریان ئەوێ و ئەتر ئەمە منهەجەکەیانە. خۆ منهەجەکەیان ئەوە نییە بێژن وەڵا چین ئیسلامە گەڕێنین و ئیسلام حکومکە. بەخوا برا ئیسلام بەوە ناگەڕێتەوە. بەخوا برا تۆ ناتوانانی دەستنوێژ بە میز بشۆری، میز پیسە، چۆن دەتوانین لە ڕێی پەرلەمانەوە ئیسلام بگەڕێنیتەوە؟ ئیتر بۆچی خۆمان بخەڵەتێنین؟ برا حەڵاڵ و حرام لە ئیسلامە دیاری کراوە و پڕاوەتەوە. لە پەرلەمانەوانە لە پەرلەمانە زۆرینە بێ بەخوا زۆرینە حەڵاڵ و حرام دیاریەکەن. هزار جار قورآن بێژێ، قورآن فەرمێ وەڵا زینا حرامە و دزی حرامە و ڕیبا حرامە و گۆشتی بەراز حرامە و غەش حرامە. لە پەرلەمانەوە نیە، لە پەرلەمانە زۆرینە ئەڵێن لەشفرۆشی حەڵاڵە، زینا حەڵاڵە و ئەبێ پۆلیس و ئاسایشیش گوندی لوبنانی و شوێنە لەشفرۆشەکان بپارێزن بە شەق. توش ئەڕۆی شەرعێ دەدەی وەم یاسایە، برا تۆ شەرعێ دەدەی بۆی کەوا زۆرینە ببێ بەخوا. اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله. گاور و جوولەکەکان قەشە و سەرگەورەکانی خۆیان کردبوو بەخوا. عەدی کوڕی حاتم ئەفەرمێی پێغەمبەری خوا من لە ناوانەوەم صلی الله عليه وسلم خۆ باش ئەوان وەکو خوا نەیانەپەرستن. پێغەمبەری خوا ئەیفەرموو مەگەر حەڵاڵتان بۆ حرام ناکەن و حرامتان بۆ حەڵاڵ ناکەن، ئێکاگەر لە پەرلەمانیش حەڵاڵتان بۆ حرام ناکەن و حرامتان بۆ حەڵاڵ ناکەن، فرەژنیتان لێ قەدەغەکەن، زینا و مەشروب و داوێن پیسی و دزی و ڕیبا و سوو هەموو شتێکتان بۆ حەڵاڵەکەن. ئێمە بوون بەخوا برا تۆ بۆ شەرعێتیان پێدەی، تۆ بۆ خۆ کافرەکەیت و کاکە تۆ شەرعێت مەدە بەو کوفرە کە تۆ چووی پەنجە و کرد بە کونی مرەکەبەکە واتە تۆ ڕازی بە هەر یاسایەک لەوێ دەرچێ. کاکە یاسای ئێمە دانراوە تەواو حەڵاڵ و حراممان بۆ نێراوە کۆتایی هاتووە. قورئان هەموو شتێک یەکلایی کردوێتەوە، فەرموودە هەموو شتێک یەکلایی کردوێتەوە. سەرچاوەی دەسەڵات لای ئێمە ئەڵڵا تەعالایە، قورئانە. بەڵام لە دیموکراسیە گەل ئەبێ بەخوا گەل حەڵاڵ و حرام دیاریەکە. ئەیتر بۆ خۆدا نەخەڵەتێنن برا وەو قورئانە هەر مەلایکیش بانگەشەی خەڵکی بکە بۆ شەکە کافرەوێتەوە بیکەنە پێتان ڕێک، بیکەنە پێڵاوی پڕیمارک و بیکەنە پێتان ڕێزی ئەو مشریکانە مەگرن بە ناوی دینەوە هەڵتان خەڵەتێنن بۆ بەرژەوەندی خۆیان. باشە شتەکە ئەمەی بزنسە بۆ بە پارە پەیاکردن و بەزمە ڕەزم ئیتر بۆ بتان خەڵەتێنن. توخنی انتخابات نەکەون نەوەڵا برا خۆدان کافر مەکەنەوە لەم ئاخری عمرە، وازیان لێ بێنن بیان کەنە پێتان مەڵێن بەدیلی شەرعیە، بەدیل ئەو سەبرەیەکە پێغەمبەری خوا گرتی تاوەکو دەوڵەتێکی ئیسلامی لە مەدینە دامەزرا صلی الله عليه وسلم. خۆ من ناچم لە پێناوی بەدیلا خۆم کافر بکەمەوە. خۆ تۆ لەسەر تۆ نییە دوای لێ بپرسن بۆچی حکمی ئیسلام و نەگەڕاندەوە. ئەوەنەی بتوانی هەوڵ بە ئەوش تەسلیمی ئەڵڵا تەعالاکە. ئەوە کورتی وە پوختی بۆی بەو دنیا وەشەق نەوخەنە ناو دۆزەخ و توخنی ئەم هەڵبژاردن و دیموکراسی و ئەم گەل هەڵبژاردنە بەخوا مەکەوە. ئەینا بەخوا زایرەکەی